هولندا ولاتێکی بچووکە، بەڵام لە زۆر بواردە گەورەترین پرۆژەی جیهانیان هەیە. بۆ نمونە لە ڕووبەڕووبوونەوەی ئاو. هولندا لە ئاستی دەریانەزمترە و بەردەوام ئەم وڵاتە بەرەنگاری هێرشەکانی ئاو دەبێتەوە. لەگەڵ ئەوەشدا هەندێک جار هولندا ئەمە لە قازانجی وڵاتەکەی بەکاردەهێنێت بەتایبەتی لە بوارەکانی بازرگانی و گواستنەوە لە ڕێگەی ئاو. ئەمە داهێنانێکی نوێیە. بەلەمە، پاسە یا هەردووکیانە. ستاسەرەیەکی زۆر گیراوە بۆی بڕۆنە ناوەند پاسەوە، بەڵام ئەمە تەنیا پاسێکی ئاسایی نیە. لەبەری تۆزەکەی تر ئاوە ڕێگەڕواتە ناو ئاوەکەوە، بەڵام خۆم ناوێرم سەرکەوم. یەک لەو شتانەی کە سەرنجی خەڵک زۆر ڕادەکێشێت ئەم شتەیە کە خەڵک پێی دەڵێن پاسپاپۆر. ئەم داهێنانە ئەوەندە ناوی دەرکردووە کە بە درێژایی ساڵ لە هەموو کەشوهەوایەکدا بەڕووی گەشتیاران کراوەیە. وەک پاپۆر کەشوهەوای خراپیش کاری تێناکە. ئێمە یەکەم کەس بین لە ئەوروپا بەم کارە هەستاین. دوای ئەوە زۆر وڵاتی تریش ئەم ڕێگایان گرتە بەر بۆ ئەوەی گەشتیاران بەرە وڵاتەکەیان ڕابکێشن. نەک تەنها گەشتیارەکان دەیانەوێت بچنە نێو ئەم شتە سەیرەوە، بەڵکو هۆڵەندیەکانیش بەتایبەت بۆ ئەم پاسپاپۆرە سەردانی ڕۆتەردام دەکەن. من خۆم خەڵکی ڕۆتەردامم، بەڵام تا ئێستا بەم پاسپاپۆرە گەشتم نەکردووە. دەمێکە ئارەزووم بوو، هەرچەندە دەشترسێم، بەڵام حەز دەکەم خۆم تاقی بکەمەوە. ئەم پاسپاپۆرە سەرنجێکی زۆر ڕادەکێشێت بە خێرایی سەرکەوتنی بەدەستێنە و بەم زووانە لە زۆربەی وڵاتانی ئەوروپا بەکاردەهێنرێت. چەندین کۆمپانیا ویستیان بەم پرۆژەی هەڵسن، بەڵام ئێمە دەست پێشخەر بووین و زووتر دەستمان بەم پرۆژەیە کرد. ئەم پاپۆرە 8 ساڵە دروست کراوە. دوو ساڵی یەکەم تەنیا بۆ تاقیکردنەوە بوو لەسەر چۆنیەتی کارکردنی. لەم 5 ساڵی دواییدا کەوتە بواری کارکردنەوە. ئێمە جگە لە هۆڵەندا بەنیازین لە چەند وڵاتێکی ئەوروپی و کۆریای باشوور ئەم شێوەی هاتوچۆی ئەنجام بدەین. خەڵک دەپرسن ئایا ئەمە پاسە لە ناو ئاو دەڕوات یان پاپۆرە لەسەر جادە لێدەخورێت. ئەم پاسپاپۆرە شتێکی دەگمەنە بە فەرمی لەلایەن حکوومەتەوە، هەم وەک پاپۆرێکی ناو ئاو، هەم وەک پاسیش لەسەر جادە مۆڵەتی کارکردنی پێدراوە. ئەو کەسەی لێدەخورێت دەبێت کاپتنی پاپۆر بێت و ئینجا شۆفێری پاس بێت و دەبێت مۆڵەتی لێخوڕینی هەردووکیانی هەبێت. من زۆر بەختەوەرم کە ئەم کارە دەتوانم بکەم، چونکە گۆرانکاری لە کارەکەمدا هەیە. من خۆم کاپتنی پاپۆرێکی گەورەی نێوڵاتانم. مانگی چوار جاریش ئەم کارەی ئێستا دەکەم. بە بۆچوونی من ئەم پاسپاپۆرە سەدا 80 پاپۆرە و لە سەدا 20 پاسە. لە هەر گەشتێکدا دەبێ بزانڕێت چەند سەرنشینی تیایە لە چوونە ناو ئاو و هاتنە دەرەوەیدا. هەمیشە پەیوەندیمان بە سێنترالەوە هەیە. ڕێساکان توندن، بەڵام ئەمە شتێکی خراپ نییە. جگە لە پابەندبوونمان بە ئاسایش و ئاسوودەیی سەرنشینەکان دەبێت زۆر بە وریایی ئاگاداری پاسپاپۆرەکە بین، چونکە دروستکردنی یەک لەم پاسپاپۆرانە زیاتر لە 200 هزار ئیرۆ تێدەچێت. ئەوانەشی سواربوونی ئەم پاسپاپۆرە تاقی دەکەنەوە نایانەوێت کەسە نێزیکەکانیانی لێ بەبەش بکەن. ئەزموونێکی خۆش بوو. لە زۆر لایەنی جیاوازەوە شار دەبینی. گەشتەکەمان هەمە جیر دەبێت. تا ئێستا هەر لە تەلەڤیزیۆن بینیومە. جارێکی تر هاوڕێکانیشم دەهێنم.
گشتیاران به تاسو روزانه بو تاقی کرنوی ام پاس پاپورا دگمنه سردانی ایره دکنو وینه گرتنکانیشان دکن البومی او یادواریانی بزیندوی دمین نو پیش چندین سال که تی پروژه او بله ما پاسانه دخره پیش شهروانی روتردام پیان باشنه بو پره که اجگر وزاری تیا خرش کن لبره و بزرگانک پروژه که لخو گرد. بلان دوی چندین سال که بینن پروژه که چند باشه و دهاتی چند باشه شهروانی روتردام پشیمانه و استعیوه لخوی بگرد. کنی حالا بجه رو داو روتردام.